ئەمە کەرنەڤاڵی ساڵانەی قوتابخانەی شێخ حەمامینی بنەڕەتییە، لەم کەرنەڤاڵەدا توانا و بارەی قوتابیان لە ئیشی دەست و وێنەکێشان و داهێنانەکانیان خراونەتەڕوو. بەڕێوبەری قوتابخانەکە دەڵێت، ئامانج لە ئەنجامدانی ئەو جۆرە چالاکییانە، ئاشتکردنەوەی قوتابیانە بە ژینگەی قوتابخانە. زیاتر مەبەستمان ئاشتکردنەوەی قوتابی و مامۆسا و دایک و باوکی قوتابیە بە ژینگەی قوتابخانە بۆ دووبارە بنیانانەوەی مەسەلەی پەروەردە و فێرکردن بۆ ئەوی بتوانین ئەو ئاستەی کە لەم ماوەی پێشووە لە دەستمان ڕۆشتووە لە ئەمساڵا تەعویزیان بکەین و وە زیاتر خۆشەویستکردنی ژینگەی قوتابی لە لای قوتابی و دایک و باوکی قوتابی بۆ ئەوەی هەست بکەن مەویز نەبن و لەم جۆرە کارانە بە تایبەتی فیستیڤاڵی هونەری وەرشی ئێمە ئەتوانین یان با بڵێن لیژنەی چالاکی هونەری شارەکە یا ئەو کەسانەی کە مەعنین بەم شتانە بێن توانای تەلەبەکان ببینن ئەوانەی کە سوودی لێ بنن لە داهاتوە لە ڕووی شانۆ بێ لە ڕووی وەرشەوە بێ بتوانن سوودێکی باشی هەبێ بۆ شارەکە هیوادارین توانی بێتوان ئەو پەیامە بگەین و چەندین چالاکی هونەری جۆراوجۆر لەلایەن قوتابیانەوە لەم کەرنەڤاڵەدا پێشکەش کران، هاوکات توێژەرێکی کۆمەڵایەتیش دەڵێت، ئەو جۆرە کەرنەڤاڵانە گرنگن و قوتابی بە خوێندن و قوتابخانەوە ئاوێتە دەکاتەوە. بە دڵنیاییەوە ئەم جۆرە ئاهەنگانە گرنگیەکی تایبەتی خۆیانیان هەیە چونکە کۆمەڵێ قوتابیمان هەیە بۆ نمونە تۆ هەموو ڕۆژێک هەر دەرزوانە خوێندن بێزارە بێ بەڵام لەم جۆرە چالاکیانە ساڵانە لە ڕۆژی جلی کوردیە فیستیڤاڵە وەرزشیەکان ئەم جۆرە ئاهەنگە تایبەتانە گرنگی تایبەتی خۆیان هەیە زیاتر قوتابخانە خۆشەویستەکان لە لای قوتابیان کۆمەڵێ مناڵمان هەیە لەوانەیە لەوانەکانیا کەمێک لاواز بێ بەڵام بەهرەمەندێکی باشی تایە توانای بەهری باشی هەیە لە ڕێگەی وێنەکێشانەوە یا لە ڕێگەی کاری دەستیەوە بتوان توانەکانی خۆیان دەربخەن. لێرە ئەتوانی هەموو توانای هەموو توانا جیاکانی مناڵەکانی ئەم قوتابخانەیە لە پۆلی یەکەوە هەتاوەکو پۆلی شەشی بنەڕەتی دەربخەی ئەوانەی کە هونەرمەندن لە بەشی شانەوە لە بەشی وێنەکێشانە حەزیان لێیەتی زۆر زۆر جوانتر شتەکانی خۆیان دەرئەخەن بۆ ئێمە. مامۆستایان پێیان وایە، ئەنجامدانی فستیڤاڵی زانستی و کلتوری لەلایەن قوتابخانە بنەڕەتی و ئامادەییەکانەوە، دەکرێت ببێتە ڕێگەیەک بۆ هەڵسەنگاندنی زانستی قوتابخانەکان و دەرفەتێکیشە بۆ ئەو قوتابیانەی لە ڕێگەی داهێنان و بەهرەکانیانەوە بتوانن لە یەکێک لە بوارەکاندا سەرکەوتن بەدەست بهێنن. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.